سڵاوتان لێبێ ئازیزانم. لە تەوەری ئەمڕۆدا ئەمانەیە تیشک بخەینە سەر بابەتێک کە لە ناو کۆمەڵگای کوردەواریدا زۆر جار لێرە و لێرە باسی لەسەر دەکرێت و دەتوانم بڵێم لەم کۆمەڵگای ئێمەدا هێشتا زۆر ئاشنا نین بەو بابەتە لە ڕووی ئەکادیمیەوە بەڵکو زیاتر لە ڕووی قسە و قسەڵۆکەوە دەوترێ کە پێکانی مرۆڤ وەک لەم وێنەیەدا دەیبینن پێکانی مرۆڤ ئەو شوێنەی مرۆڤە کە دەکرێت لە زۆر ڕوانگەوە چارەسەری بکرێ و کاریگەری لەسەر جەستەی مرۆڤ دروست کرێت. هەڵبەتە جۆرێک لەم چارەسەرە ئەگەڕێتەوە بۆ چەندین سەدەی ڕابردوو کە سەرەتا چینییەکان هەستاون بە چارەسەکردنی مرۆڤ لە ڕێی ئەم جۆرە لە چارەسەرەوە و دەوترێت لە ڕێی پێی مرۆڤەوە دەکرێت گۆڕانکاری لە لەشی مرۆڤا دروست کرێت، دەتوانرێت کاریگەری لەسەر زۆرێک لە ئەندامەکانی لەشی مرۆڤ دروست کرێت. وەک دەیبینن لەم وێنەیەدا ئەمە بنی پێی مرۆڤێکە، گەدە، ئەگەر گەدە بە نموونە بێنینەوە، یا ڕیخۆڵەکان، پەنکریاس، مێشک، چاوەکان، گوێ، ئەمە بنی پێیە. لێرەشدا دەبینین کە شوێنەکانی دیکەی لەشی مرۆڤیش وەکو بڕبڕەکان و هێلکەدان و زوربەی ئەو شوێنانەی لەشی مرۆڤ لێرەدا ڕەنگانەوەی هەیە، دەوترێت کە دەکرێت لە ڕێی جۆرێک لە چارەسەری ئەم شوێنانە کە ڕیفلێکس تیراپی پێ دەوترێت کاریگەرییەکی باش لەسەر جەستەی مرۆڤ دروست کرێت. هەندێک جار دەتوانی ناوی بنێی چارەسەرێکی ناڕاستەوخۆ بۆ جەستەی مرۆڤ، چونکە کاتێک لێرەیە چارەسەری مرۆڤێک ئەکرێت کە بۆ نموونە کێشەی ڕیخۆڵەی هەبێت، ئەمە بە شێوەیەکی ڕاستەوخۆیە ناڕاستەوخۆیە، بەڵام دەوترێ ئەم جۆرە لە چارەسەری ناڕاستەوخۆ دواتر کاردانەوەیەکی گەورەی لەسەر جەستەی مرۆڤ دەبێت و پێم وایە پسپۆڕان لەم بوارەدا زۆر تەبا نین، هەندێکیان دەڵێن هێشتا زووە بۆ ئەوەی بە تەواوەتی بزانین ئایا ئەمە کاریگەریەکی زۆر گەورە لەسەر جەستەی مرۆڤ دروست دەکات، بەڵام یەکێ لە زانکۆکانی ئەڵمانیا، زانکۆی ڤورتسبۆرگ لەو ساڵانی پێشوودا چووبوون بە سۆنەر، توێژینەوەیەکیان لەسەر ئەوە کردبوو، بۆیان دەرکەوتبوو کە کاریگەرییەکی زۆر باشی ئەرێنی لەسەر گورچیلەکان دروست کردبوو. دیارە لەم وێنەیەدا وەک دەیبینین گورچیلەکان دەکەونە ناوەڕاستەوە، لێرەدا دەکرێت لە ڕێی پەنجە پیانان بەو شوێنانەوە، بەو ڕیفلێکس زۆنانەوە، زۆنی ڕیفلێکسەکان، دەکرێت لێرەوە چالاککردنەوەیەک لە گورچیلەکانا دروست کرێت. دیارە ئەمەش سەرەتا پێشینەی ئەم جۆرە لەم کارە بووە کە کاردانەوەیەکی ناڕاستەوخۆ دروست بکرێت لەسەر خودی ئەو ئەندامە هەناویانە و خودی هەموو جەستەی مرۆڤ لە ڕێی چالاککردنی ئەو زۆنانەوە. خۆشەویستان ئێمە لە تەوەری ئەمڕۆدا دەمانەوێت تیشک بخەینە سەر ئەو بابەتە و زیاتر قوڵ بینەوە تیا و پیشانی ئێوەی بین چۆن بکرێت ئێوە لە ماڵەوە بە شێوەیەکی سەرەتایی چارەسەرێکی لەو جۆرە بۆ کەسانێ بکەن کە جۆرێ لەو کێشانەیان هەبێت کە دواتر باسی کەین. ئازیزانم دیارە لەم جۆرە چارەسەرانەی کە ئێمە پیشانی ئێوەی ئازیزی ئەین هیچ وەختێ جێگرەوەیەک نییە بۆ چارەسەرێکی لای پزیشکێکی پسپۆر لەو بوارەدا یا لە هەر بوارێکی دیکەی جەستەی مرۆڤدا. دیارە ئەمانە هەوڵدانێکە کاری ئاسانییە کە بۆ ئێوەی ئازیز تا بتوان لە ماڵەوە کەم تا زۆر هەندێک کاریگەری لەسەر جەستەی خۆتان بە شێوەیەکی ئەرێنی یا دروست کەن یان ئەو کەسانەی کە لەگەڵتانا دەژین. بۆیە لەو ڕوانگەیەوە ئەبێ باسی ئەوە بکەین کەسێک کە کێشەیەکی هەناوی هەبێ بۆ نموونە لە گەدەیا یا لە ڕیخۆڵەی یا لە گورچیلەی پێویستە بچێ بۆ لای پسپۆڕی تایبەت بەو بوارە، بەڵام ئەوەی ئێمە باسی ئەکەین کاتێک کە زانرا کە کێشەیەکی زۆر گەورە نییە بە تایبەتی هەوکردن نەبێ لە ئارایە و کێشەی پێست و نەخۆشیەکانی پێ لێرە بوونی نەبێت ئەکرێ لە ڕێی چالاککردنی ئەو جۆرە لە زۆنەکانی جەستەی مرۆڤەوە لێرە کاریگەریەکی ئەرێنی دروست کرێت وەک لێرە ئەیبینن ئێمە یەنە لای ئەم وێنەیە ئەگەر گەدە بە نمونە وەرگین گەدە لە بنی پێکاندا لە هەردوو لایە دەکرێت کاریگەری لەسەر دروست کرێت دیارە باس لەوە دەکرێت بەم پەنجە گەورەیە بەم شێوازە بە پەستانێکی کەم ئێمە پاڵنین بەو شوێنانەوە و دەتوانین چەند خولەکێک لەگەر لەسەر هەریەکێ لەو شوێنانە لەسەر ئەو زۆنانە بمێنینەوە. دیارە لەم ڕێگایەوە دەتوانین ئێمە یەکەم سوڕی خوێنی پێکان باشکەین، دووەم لێرەوە کاریگەریی ناڕاستەوخۆ دروستکەین لەسەر گەدە کە دواتر بوژانەوەیەک یا هێوربوونەوەیەک تێدا ڕوودەدات. ئەگەر گورچیلەکان بە نمونە وەرگرین وەک دەبینین لێرە لە هەردوو لایە هەیە لە ناوەڕاستی پێیە تۆزێ بەرەو سەرەوە کەواتە لەم شوێنەیە دەتوانین بە پەنجە گەورەکەمان پەستانێ لەسەر ئەو شوێنە دروستکەین. دیارە ئەمە پەستانێکی زۆر گەورە نییە، ئەمیش دەکرێ خولەکێک یا تەنانەت دوو سێ خولەکیش کێشە نییە لێرا بمێنەوە. پسپۆڕەکان ئەومان پێڵێن کە شێوازی پێ لە تەنیشتەوە گە سەیری کەیت شێوازی بربڕی پشتی وەرگرتووە، هەر بۆیە لەم وێنەیە ئەیبینین. کەواتە ئەگەر ئێمە بێینە ئەم شوێنەوە ئەمە زیاتر ئاماژە ئەیا بە بربڕەکانی مل. بە هەمان شێوە دەکرێ بەم پەنجە گەورەیە کاریگەریە لەسەر ئەم شوێنە دروست کرێت. تا بەرەو خوارەوە بڕۆین بڕبڕەی پشت بەرەو بەشی خوارەوە دەڕوات. لەم شوێنە دەگەینە ناوەڕاستی بڕبڕەی پشت، لێرە ئەگەینە بەشی کۆتایی. بەڵێ ئەمە ئەو شوێنانەی جەستەی مرۆڤە کە ئێمە دەتوانین کاریگەریی لەسەر دروست کەین. دیارە ئەوشمان بیر نەچێ وەک باسمان کرد خۆی لە خۆیدا چارەسەکردنی پێکان جوڵاندنی ماسولکە و بزواندنی سوڕی خوێن لە پێکاندا کاریگەریەکی زۆر ئەرێنی باشی دەبێت لەسەر جەستەی مرۆڤ. ئەوەی بەلای ئێمەوە گرنگە ئەوەیە کاتێک کە نائارامییەک لە مرۆڤێکا هەیە، چونکە زۆر جار باس دەکرێت کە جۆرێ لەم چارەسەرە بۆ کەسانێک کە سەرێشەیان هەبێ، کە نائارامیی دەروونیان هەبێ، کە ناوسکیان بە عام ئەندامە هەناویەکانیان گرژییەک و توندییەکی تیا هەبێ، بۆ ئەو کەسانە دەکرێت لەم جۆرە لە چارەسەر بەکاربێنرێت. ئەگەر بە شێوازێکی گشتی ئێمە چارەسەر بۆ ئەو کەسانە بکەین، بەبێ لەبەرچاوگرتنی کێشەیەکی هەناوی یا هەر جۆرە کێشەیەک کە ئەو مرۆڤە دەیبێت، دەتوانم بڵێم لە ڕێی ئەم جۆرە لە چارەسەرەوە هێوربوونەوەیەکی باش و دروستکردنەوەیەکی هاوسەنگییەک لە لەشی مرۆڤا ڕوودەدات. دیارە کاتێک لە وڵاتە پێشکەوتووەکاندا جۆرێک لەم چارەسەرە دەکرێتە ناو کەتەلۆکی زانستی تەندروستییەوە و کاری لەسەر دەکرێت و کەسانێک لەسەر ئەو بوارە خولی ڕاهێنان دەبینن، دیارە بنەمایەکی زانستی هەیە، بەس وەک وتم ئەمەش تەنیا هەوڵدانێکە بۆ دروستکردنی کاریگەریی باش لەسەر جەستەی مرۆڤ و هیچ کاتێک جێگرەوەیەک نییە بۆ چارەسەرێک یا پشکنینێکی گشتگیر بۆ جەستەی ئەو مرۆڤە. ئازانم بەو هیوای لە تەوەری ئەمڕۆ سوودمەند بن، تاکو شەمەی داهاتوو بەخواتان ئەسپێرم.